سڵاوتان لێبێ قوتابیان بەردەوام بین لە تەواوکاری گەشتینە ئەو ڕێسایی دەرێ تەواوکاری نەخشەی سەرجەم و جیاوازی قوتابیان ئەو نەخشانەی کەوا ئێستا ما ئەوەی هەمووی وەرمانەگرت یەک ڕاد دەبوو ئەدی گەر بۆ نمونە چەند ڕادەک بوو بینیان نێوان کەم بی یان کۆبیتن کو تەواوکاری لە بۆ وەردەگری قوتابیان تەواوکاری بەسە کرداری کەم و کۆ تەوزیع دەبیتن باشە تەواوکاری f x موجەبی یان سالبی واروا g x لە بەینیانە بی d x تەواوکاری هە لە بۆ هەمویان وەردەگرین وەرە ئەومان لە بۆ هەموو هەمویان بە یەک پارچە وەردەگرین یعنی ئێستا ئەگەر بین قەزمان چیە لەو نمونەیەیدا ئێستا گەر بۆ نمونە باسی وی بکەم تەواوکاری وی دەکاتە چی دەتوانم بنووسم تەواوکاری دوو x d x ئەها ئەو بڕە بە تەنێ ئەو بڕەش بە تەنێ بە هەمان شێوە کەم تەواوکاری و d x سێ x توان دوو d x ئەوەی مەبەستمان باشە کەواتە تەواوکاری و d x بەسەر هەموو ڕادەکاندا تەوزیع دەبیتن ئەو دەتوانی یەکێک لەوی بەگرین باشە ئەمە دێین چ دەکەین بەس لۆ ئاسانکاری تەڵەبەی وا دەرێین دەرین یەکەم جار یەکسەر ئەوە یان یەکە بە جیا وەردەگرین بەڵام ئاگادار بە ها ئێستاوە دەکرێت بە سێ تەواوکاری بنووسین بنووسین چ تەواوکاری x توان سێ dx کەم تەواوکاری چار x dx کۆ تەواوکاری دوو dx ئەوە مەبەستەکەمانە باشە ئاگادار بە کەواتە تەواوکاری بەسەر کرداری کەم و کۆ تەواوکاری و dx لۆی تەواوکاری dx لۆی تەواوکاری dx لۆ هەموو ڕادەکان ئەشتوانی ڕاستەخۆ لە وێگری وەرەوە من لێرە ڕاستەخۆ لە ماوە گرتیە ڕاستەخۆ کو لە بۆی وەردەگرین تەواوکاری x توان سێ لە دەرسی ڕابردوو باسمان کرد x توان سێ دەکاتە چی دەکا x توان چار لەسەر توانە نوێیەکە چار x x توانی یەکە دەبیتە چار x توان دوو لەسەر دوو کۆ ئەوجارە تەواوکاری دووی گۆتمان ژمارە بەس x ێکی لە بۆ زیاد دەکەین ئاخر شت چە دەنووسین لە ئاخری دەنووسین کۆ c ئەوجا ئەگەر بەو شێوازە بنووسی یاخود سادەی کەی بەڵێ ئەو پێشی یەکە لێ دەکا یەک لەسەر چار چار لەگە دووی کورتە بیتۆ دەکاتە سالب دوو x توان دوو کۆ دوو x کۆ c باشە ئیوان تەواوکاری دوو x ی دەکات دوو x توان دوو لەسەر دوو چکە x ەکە توانی یەکە وایە لۆیە دەبیتە توان دوو لەسەر توان یعنی ئەو دووە ی توانەکەی ئاگادار دەبی ئەو دوانە وشی یەکتر بن کەواتە دوو x توان دوو لەسەر دوو هەروەها ئەویشیان سێ x توان دوو دەبیتە توان سێ لەسەر سێ ئەوجا گەر اختصاری کەین کورتی کەینەوە ئەوە باشتریشە چونکە هەتا پێ تکرێ سادەی بکەین قوتابیان یەک تێبینی گچکۆکە بە نسبەت تەواوکاری بە شێوەیەکی گشتی هەتا پێ دەکرێت چاچکە ڕێکی بێخە هەتا پێ دەکرێت سادەی بکە تەواوکاری هەتا دەتوانی سادەی بکە ئەو جۆرە تەواوکاری لۆ گرە باشە ئاوە لە بۆ داتاشراویش هەمان ئەو قسەیەم هەیە دائیمەن هەتا پێت دەکرێت نەخشەکەی چاک و سادەی بکە ئەو جاهینەی داتاشراوی لە بۆ گرە ئەو جەدەوە تەواوکاریشی لۆ گرە تەواو قوتابیە ئەو بە نسبەت تەواوکاری کەواتە ئاگامان لێی بەسە کردارەکاندا تەوزیع دێ ها تەماشا ئێستا بۆ نمونە ئەمە ئەوەی وەرەگرین قوتابیە کو وەری دەگرین قوتابیان تەماشەکەنێ یەکسەر ئەها گوتم ڕەگت دیت بیکەتوان هەتا نەیکەیتوان تەواوکاری لەوەر نەگری تەماشەکەنێ ڕەگی چارجای x توان سێیە دەبیتە x توان چەند سێ لەسەر چار کۆ یەک ئەوجە تەواوکاری وەرە لەوەگرە تەواوکاری وەی دەکاتە چی گوتمان کو لە بۆ وەردەگری دەرێ کەرتەک x ەک باشە ئێ ژێرەی چارە ئێ سەرەک کۆ ژێرە سێ کۆ چار دەکا حەفت وایە تەنیشتی تەقلەکی پێ لێدا چار لەسەر حەفت کۆ c تەواوە ئەی ئەو جەبێم ئەنجامەکەی چار بکەم سادەی کەم چار لەسەر حەفت ئێ دائیمەن توانی سەر زیاتر لە ئیخوا ئەوەی سەر زیاتر لە خواردا بەشانی چار حەفت چەند چاری تێدەیە چار هەشت ناوی زیاتر یەک قلی تێدەیە کەواتە بیتێ x توانیە وایە ئێ ڕەگی چارجای چەند دەمینێتەوە؟ یەک چاری تێدەیە سێ دەمینێتەوە لۆیە دەکە ڕەگی چارجای x توان سێ کۆ c خلاص وازی لێ دەین تاو قوتابیە ئێ ئێستا بۆ نمونە ئەوەیان قوتابیان ڕەگی x کۆ یەک لەسەر دوو ڕەگی x ئەوەیان بیکەمە توان ڕەگی دوو جا x ە دەکا x توان یەک لەسەر دوو کۆ چی یەک لەسەر دوو ڕەگی x ئەوەشیان x توان یەک لەسەر دوو بستە سەرێ ئەبیت x توان سالب یەک لەسەر دوو باشە قوتابیان یانی ڕێک ئەوە چی لێهات ها دەکرێ بینوسین تەواوکاری x توان یەک لەسەر دوو ئەوەشیان کۆ یەک لەسەر دوو ئەو تۆ x توان یەک لەسەر دوو بستە سەرێ ئەبیتە x توان سالب یەک لەسەر دوو dx باشە تێگەیشت نیشەکەمان کووە ها قوتابیان زانیتان نیشەکەمان کووە ئاوهابی ئەوە لە خوار x توان یەک لەسەر دوو بستە سەر بتە سالب یەک لەسەر ئەو جۆرە تەواوکاری لۆگرە تەواوکاری کو لۆ بۆ وەردەگری دەی چ دەکەی تەماشێ بە بیتان بینمەوە کەرتەک x ەک کەرتەک x ەک با دیار بیتن کەرتەک x ەک ئێ ژێرەی یە کۆ دوو سێ لەسەر دوو. تەنیشتی تەقلەچ پێ لێدە دوو لەسەر سێ ئەوە خەڵاس بوو کۆ ئەدی ئیوەی ئەو یەک لە سە دووە ڕێی لە تو نەگرتیە ئاگادار بە ئەو یەک لە سە دووە هیچ ڕێی لە تو نەگرتیە تەواوە ئەها ئەو یەک لەسەر دوی با بە ڕەنگەچ کلۆ دنووسم ڕێی لە تو نەگرتیە وچ خۆ بنووسەوە یەک لەسەر دوو تەواوە ئێ ئەدی ئەوە کەیت کە کو بنووسم تەماشای ئەوە کەیت کە کو بنووسم تەماشای لەبیر نەکەی جاران کەرتەک ئێکسەک تەواوە ئێ سالب یە کۆ دوو یەک لەسەر دوو تەنیشتی دوو لەسەر یەک ها تەقلە چ پێ لێدا ئەوجا ئاخر شت چ کۆ سی تەواو قوتابیان بەو شێوازە لەو یەکرە ها ئەوە لەسەر خۆ هیچ پەلەی مەکە زۆر ئاسانە ئێ ئەوجا دەرێم دوو لەسەر سێ سێ چەند دووی تێدا سێ دابەش دوو دەکاتە یەک و یەکیش دەمینێتەوە لێ دەکا ئێکس ڕەجی ئێکس کۆ ئەوەشیان ئەو دووە لەگەڵ دوای اختصارەبی کورتە بیتەوە کورتی کەوە ئێ یەک دابەش دوو نابی ئەکا کەواتە ڕەجی دووجای ئێکس کۆچ کۆ سی تەواو قوتابیان ئەوە بە نسبەت ئەنجامی ئەو تەواوکاری با بڕۆینە نمونەی تر ئەوانە تەمان هەموو نمونەکانی ناو کتێبینە قوتابیان ئێستا بین ئیوەی وەگرین ڕاستە خۆ لۆی بدۆزینەوە دەماشەکەنێ دەرێ ئەنجامەکەی دەکاتە چەند چار ئێکس توان سێ دەکاتە چار ئێکس توان چار لەسەر چار ئەو سالبە هی یەکەکەیە دژی سالب یەکی موجەب یەک خوارێش قلەکی لێکەمەکەی کۆ سی باشە توان دوو ئەگەر لەبیرت بێ لە داتاشایی دەمانگۆ قلەکی لۆ زیادەکەن وایە ئێکسەکە چکە دەمانگۆ لە خوارەیە بەڵام ئێستا ئەو ئێکسە لە خوارەیە و تەواوکاریە لۆ قلەکی لێکەمەکەی لە تەنیشتی قلەکی لێکەم کەم دووە دەبیتە یەک ئەکاتە یەک ئێکس توان یەک ئەجە یەکەکە تیادێ نەشنووسی مشکلە نیە ها ڕاستە خۆ بە چا خۆت ڕابینی یەکسەر جواب دەوی ئیوەی ها ئەنجامەکە یەکسەر جوابی بنووسی ئەو ئێکس توان دووە دەبیتە چەند دەبیتە ئێکس توان سێ لەسەر چەند لەسەر سێ دووە چیشت هەیە ئەبیتە شەش ها یەکسەر شکۆ ژمارە ڕێت و نەگرتی ها ئەوە ئێکس توان سێ لەسەر سێ دوو شتەیە لە ژێرەی سێ جاران دوو دەبیتە شەش ئیوان دژی سالب دووی موجەب دوو لەسەر دوو کەم یەک دەکاتە یەک واتە ئێکس بەتەنێ کۆ سی خلاص تەواو هەر یەکسەر خۆت ڕابینە بەس بەسەرعی وەڵام دەیەوە باشە قوتابیان ئەو بە نسبەت ئەو نمونانە ئێستا ئیوەی ها ڕاستە خۆ جواب دەینەوە دژی موجەب سێی سالب سێ یەک لە توانی کەم کە توان دووە دەبیتە ئێکس توان یەک تەنیشت پێشی یەکە تەواوکاری یەکیش دەکاتە سالب ئێکس کۆ سی ئەوەیان بە هەمان شێوە تەواوکاری وەی دوو ئێکس توان دوو دەکاتە چی؟ ئەکا دوو ئێکس توان سێ لەسەر سێ تەواوە؟ ئێ ئەدی ئیوەیان ئەها گەر وای لێ بکەین وا لێ تەواوکاری دوو ئێکس توان دوو کۆ ئەوە دەکا ئێکس توان یەک لەسەر دوو وایە کەمی یەک ئەوجە دی ئێکس ها یعنی بابرێم ئەوم کردە توان ئەوجە لۆی وەگرە ئەگەر ئیوەی لۆی وەگرم دووەکەی دەنووسمەوە دەکا دوو ئێکس توان سێ لەسەر سێ وایە کۆ ئەوەشیان توانی کەرتیە کەرتەک ئێکسەک ژێرەی دووە یەک کۆ دوو سێ لەسەر دوو تەنیشتی دوو لەسەر سێ کەم تەواوکاری یەکی دەکاتە ئێکس ئاخیشت بنووسە کۆ سی ئەو جەوەرە چاچکەین چاچکەین وەکو چاچی دەکەین دەرێن دوو لەسەر سێ ئا ئێکس توان سێ ئەتوانی لە تەنیشتی بنووسی ئێ ئەوەشیان موجەب دوو لەسەر سێی با بنووسم ئاها سێ دابەش دوو سێ چەند دووی تێدەیە یەکی تێدەیە و یەکیش دەمینێتەوە کە ڕەجی دووجا ئێکس باشە کەمی ئێکس کۆ سی ئەو بریتە لە ئەنجامی تەواوکاری ئەو نەخشەیە تەواو قوتابیان ئەوە بەنسبەت تەواوکاری ئەوانی دیکەش homework ە لۆ خۆت لە مارێ لە بەریدانیشە بە ئاقری باشە بەوردی یەکێک حەلیکە تەواو قوتابیان ئێ با بینە سەر ئەو پرسیارانە دەماتیکە قسەیەکەم کرد قوتابیان گوتم لە تەواو کاریدا ڕێکخستن و چاکردن زۆر زۆر مهمە ئاگات لێبی باشە ئێستا بۆ منە ئەمن بمەوێ ئەوەی وەربگرم باشە ئەگەر بمەوێ ئەوەی وەربگرم بابزانم کو تەواوکاری لۆ دۆزمەوە ئێستا ئەوەیە ئەو دوو کەوانە نێوانیان چییە جارانە ناتوانم ڕاستە خولێکم تەواوکاری بەسە کرداری جاران دابش تەوزیع نابیتن ئاگات لێبی کەواتە دەبی سەرەتا بێم چ بکەم سەرەتا دەبی بێم ئەمن ئەوەی چاکەم ها دەی بێم ئەوەی چاکەم چ لێ بکەم ڕادەی یەکەم جاران هەردووچی باشە ئەوجا ڕادەی دووەم جاران هەردووچی تاو قوتابیان یاڵا دوو ئێکس جاران ئێکس دەکات دوو ئێکس توان دوو دوو ئێکس جاران یەک دەکات دوو ئێکس ئەوە خەلاص بوو سالب یەک جاران ئێکس سالب یەک ئێکس سالب یەک جاران موجب یەک دەکاتەوە سالب یەک ئەو جاگە چاچ کەینەوەیان دەکاتە دوو ئێکس توان دوو دوو ئێکس ئەو دوانە ڕادەی لێکچوونە موجب دوو ئێکس کەم ئێکس دەکاتە موج ئاگا موجب یەک ئێکس. ئەوجە دەی تەواوکاری لێ وەردەگری. تەواوکاری دوو ئێکس توان دووی دەکات دوو ئێکس توان سێ لەسەر سێ. تەواوکاری ئێکسی ئێکس توان دوو لەسەر دوو. تەواوکاری سالبی سالب ئێکسەکە. تەواوە؟ ئێ ئەها چم لێ کرد؟ چاکم کرد. ڕێکم خست. چاکم کرد ڕێکم خست. باشە ئاگات لێ بی. ئەوەیان. ئێستا ئەوە لە دەرەوەی کەوانەیە. دەی جارانی ناو کەوانەی دەکەی. ئەها ئێکس توان ڕەگی ئێکسە دەبیتە ئێکس توان یەک لەسەر دوو. جارانی ناو کەوانەی دەکەم. ئێکس توان یەک لەسەر دوو جاران یەک ئەکا ئێکس توان یەک لەسەر دوو. ئێکس توان یەک لەسەر دوو جارانی ئێکسەکەی ئەو ئێکسە توانی یەکە ئەو ئێکسەش توانی یەک لەسەر دووە لە کرداری جاران بچین یەکسان بی توانەکان کۆ دەکرێتەوە یەک لەسەر دوو کۆ یەک دەکاتە سێ لەسەر دوو ئەو دە تەواوکاری لۆگرێت تەواوکاری کولۆر دەگرم دەرێم کەرتەک ئێکسەک باشە ژێرەی چەندە ژێرەی دووە یە کۆ دوو سێ لەسەر دوو تەنیشتی تەقلەکی پێ لێدە دوو لەسەر سێ کەم ئەوەیان ئەو جارە کەرتەک ئێکسەک باشە ژێرەی دووە سێ کۆ دوو پێنج لەسەر دوو تەنیشتی تەقلەکی پێ لێدە دوو لەسەر پێنج کۆ سی تا کەواتە ئێستا بێم چاکی کەم ڕێکی بێخم دەرێ دەکات دوو لەسەر سێ باشە سێ چەند دووی تێدایە یەک دووی تێدایە کەواتە ئێکس ڕەگی ئێکس یەکیش دەمینێتەوە کەم دوو لەسەر پێنج دەنووسمەوە ڕێی لە من نەگرتیە ئێ پێنج چەند دووی تێدایە دوو چار دوو قڵی تێدا بیتە توان دوو قڵەکیش دەمینێتەوە ڕەگی دووجا ئێکس کۆ سی تاوە ژێرەی دۆ لۆیە دەگیڕە لەوانەیە احتمال پرسیار مامۆستا کو بزانم ڕەگی دووجا ڕەگی سێجا یەک دەمینێتەوە کووە ژێرەیان ژێرەی دووە لۆیە دەر ڕەگی دەیا ژێرەی سێ بێ ڕەگی سێ تیا ڕەکە ناگۆڕێ ها ئاگات لێ بی باشە ئه ئەوە دەکرێ ئەو وەڵامە بنووسرێتن ئەوە دەبیتە وەڵامەکەی باشە قوتابیان ئه با بچینە سەر شتیتکە ئەو جارە با بزانین چیتکەمان هەیە ئه ئەها ئێستاوە کەوانەمان هەیە وایە بزانین ئەو کەوانەیە کو مامەڵی لەگە دەکەین تەوان توانی لەسەر مادام توانێت دەبی سەرەتا کەوانەکەی بکەمەوە دێ چ دەکەی ئەو کەوانەیە دەکەینەوە ئەمە چ دەکەین؟ ئەو کەوانەیە دەکەمەوە. باشە ڕادەی یەکەم دوو جا دەکات چار ئێکس توان دوو دوو جاران ڕادەی یەکەم جاران ڕادەی دووەم دەکاتە دوو جارانی دوو چار جاران سالب یەک سالب چار ئێکس توان دوو ڕادەی دووەم دوودا سالب یەک توان دوو دەکاتە موجەب یەک ئێ باشە کرانەوەی کەوانە ئەوە کەوانەکەم کردەوە ڕادەی یەکەم دووجا دوو جار ڕادەی یەکەم جار ڕادەی دووەم کۆ ڕادەی دووەم دووجا ئەوجا ئیوەی بەتەنێ ئیوەش بەتەنێ ئیوەش بەتەنێ ئیوەی دەکات چار ئێکس توان پێ لەسەر پێنج چار ئێکس توان سێ لەسەر سێ کۆ ئێکس ئاخری بنووسە کۆ سی ئەوەشیان بە هەمان شێوە تەواو قوتابیان ئێستا ئەوەیان با بینە سەرەوەیان ئەو فکرێن ئەویان با بزانین چی لێ دەکەین تەواو کاری ئێکس کەم دوو ئێکس کۆ دوو ئێکس توان دوو کەم دەبێ ئەو کەوانانە لێکدان بکەین بەڵام ئەگە بێین تەماشەکەین قوتابیان ئەو دوو کەوانەیە چییە جیاوازی نێوان دوو دووجایە لە چ شری لە شیتەڵی ئێکس توان دوو کەم چار هاتیە ئێکس توان دوو کەم چار ئەوە شیتەڵەکەیە دووبارە ئێکس توان دوو کەم چار ئێکس توان دوو کۆ چار دووبارە ئەوەشیان جیاوازی نێوان دوو دوو جایە ئەگەر لێکدانی کەین توان دوو توان دوو دەبیتە توان چار چار جاران چار دەکاتە 16 ئێکس توان چار کەم 16 باشە ئەو جۆرە تاوکاری وەگە تاوکاری وەی تاوکاری ئێکس توان چاری دەبیتە ئێکس توان پێنج لەسەر پێنج یەک لە توانی زیاد کە دابەش توانە نیە کە تەواوکاری سالبەکەی دەنووسە تەواوکاری 16 کە 16 ئێکس کۆ سی ئەوە بریتە لە ئەنجامی ئەو تەواوکاریە تەواو تەڵەبەینە با بزانین توان سێ دووبارە جارە ها توان سێمانەیە دێنێ و توان سێی دەکەینەوە باشە ئەوجە بە هەر ڕێگەیەک دەکەینەوە بە سێ گۆشەی باسکال دەیکەیەوە بە کرانەوەی کەوانەی دووجا دەیکەیەوە ئەها قوتابیان ئێکس توان دوو کۆیەک هەمووی توان سێیە دەتوانم بەو شێوازە بیکەمەوە، ئێکس توان دوو کۆ یەک توان دوو دەگە توان یەکی ئەو توان دووەی بکەمەوە ئەو ئەنجامەکەیتی کرانە ڕادەی یەکەم دووجا دوو جاران ڕادەی یەکەم جاران ڕادەی دووەم کۆ ڕادەی دووەم دووجا ئەکاتە یەک باشە لەسەر ئێ جاران ئێکس توان دوو کۆیە ئێ ئەو جە دێین چ دەکەین ئەویان جاران هەردووچی باشە ئەوەشیان جاران هەردووچی دووبارە ئەوەشیان جاران هەردووچیانەکەی باشە ئەو جارە دێین ئەوەشیان ها ئەوەش بە هەمان شێوە جاران هەردووکیانەکەین شەش ڕاددەمان لە بۆ دەردەچی باشە ها ئەوە شەش ڕادە لێکدانەکە تو وابزانم لە من باشتر دەزانین لێکدانەکەی بکە ڕادە لێکچوەکانەوانە ڕادەی لێکچوونە باشە ئەوەشیان ئەوەش لەگەرەوەی ڕادەی لێکچوونە چ دەردەچی ئەوم لۆ دەردەچی ئەوجا ئەوە بەتەنێ ئەوە بەتەنێ ئەوە بەتەنێ ئەوە بەتەنێ بە هەمان شێوە دەتوانین لە بۆی وەربگری باشە ئێکس توان شەش دەبیتە ئێکس توان حەفت لەسەر حەفت چار ئێکس توان سێ ئێکس توان چار دەبیتە سێ ئێکس توان پێنج لەسەر پێنج سێ ئێکس توان دوو دەکاتە سێ ئێکس توان سێ لەسەر سێ یەکیش دەکاتە یەک ئێکس تەواو تەڵەبەینە بەو شێوازە دەتوانم نوێ ئەتانم سێ گۆشەی باسکاڵیش بە سێ گۆشەی باسکاڵ بە بیرتان دێ کۆدەکەی سێزدە سی و یەک یەک سێ سێ یەکە باشە ئەوجا توان سێ هەمووی توان سێ هەمووی توان دوو هەمووی توان یەک. بە بێتوان دەینووسین دوایە ئەو یەکە یەک توان سێ یەک توان دوو یەک توان یەک دوایە بە بێتوان ئەوجا ئەنجامەکەی دەتوانین تەواوکاری لۆ وەگرین تەواو تەڵەبەینە ئەوانەمان زانی ئێستا ئەویان ئەویان لە بۆر بگرین تەماشەکەنێ دووبارە پێویستە چ بکەم لێرکانەدا ئەم پێویستە لێکدانەکە بکەم وایە لێکدانەکە یەکەم جاران هەردووچی دووەمیش جاران هەردووچی تەواو تەڵەبەینە ئێ بابزانین دەکاتە چی ئەویان ئەنجامەکەی یەکسانە ئێکس جاران ئێکس دەکا ئێکس توان دوو ئێکس جاران موجەب یەک دەکا موجەب ئێکس ئێ سالب دوو جاران ئێکس دەکاتە سالب دوو ئێکس سالب دوو جاران موجەب یەک دەکاتە سالب دوو دی ئێکس تەواوە ها ئەو دەدێم تەواوکاری لە بۆ وەردەگرم بابزانین دەکاتە چی تەواوکارەکەی یەکسانە تەواوکاری ئێکس توان دوو ئەو دوانە ڕادەی لێکچوونە موجەب یەک ئێکس لەگە سالب دوو ئێکسی دەکاتە سالب ئێکس کەمی دوو دی ئێکس تەواو تەڵەبەینە ئەی تەواوکاری لە بۆر بگرم ئەنجامی کۆتایی دەکاتە چی ئەنجامی کۆتایی دەکاتە چی ئێکس توان دوو دەرێ ئێکس توان سێ لەسەر سێ کەم تەواوکاری ئێکسی دەکا ئێکس توان دوو لەسەر دوو تەواوکاری سالب دووی دەکاتە سالب دوو ئێکس ئاخیر شت دەنووسم کۆسی تەواو تەڵەبەینە ئەو بەو شێوازە دەتوانم ئەوە لە جارانی بابرین ئەو جارە بابرین لە دابەشی ها دیسان قسەکەی دەکەمەوە قوتابیان ئاگاداری چاکردن و ڕێکخستنی بە یعنی هەندێک نەوە هەیە کە چاکت کرد ڕێکت خست ئیشەکەت زۆر زۆر ئاسانە بیتن باشە دەرێ تەواوکاری ئێکس توان دوو یەک چۆرە خوارێ ئێ تەواوکاری ئێکس توان دوو کۆ ئێکس کەم کۆ یەک لەسەر ڕەجی دوو جا ئێکس کەواتەوە دێ چی لێ دەکەی تەوزیعیەکەی ئەو ئێکسە توانی چەندە توانی یەک لەسەر دووە لە کرداری دابەشکردن متنی یەکسانی توانەکان چ لێ دەکرێت کەم دەکرێتەوە باشە یعنی یەکسەر ها لێرەوە لۆت بنووسم یەکسەر لێرکانە جوابەکەت بدەمەوە تەماشێ ئەنجامەکەی دەکاتە چی تەواوکاری ئێکس توان دوو ئەوە لە بۆ هەمووی تیان هاتوکە تەوزیابی دوو کەمی توانی سەرە کەم توانی ژێرە ئەوەش لەبیر نەکەی ها توانی سەرە کەم توانی ژێرە دوو کەم یەک لەسەر دوو باشە دوو کەمی یەک لەسەر دوو یعنی دوو کەم نیو وایە دەکا یەک و نیو واتە سێ لەسەر دوو ئێکس توان سێ لەسەر دوو هەر بە حاسبەی بکە دوو کەمی نیو دوو کەم یەک لەسەر دوو دەکاتە سێ لەسەر دوو کۆ ئێرە بینیان کۆبی کۆی دەنووسم کەم بی کەمی دەنووسم ئەو ئێکسە توانی یەکە یەک کەمی یەک لەسەر دوو باشە ئەکا ئێکس توان یەک لەسەر دوو یعنی یەک کەمی نیو ئەکا یەک لەسەر دوو کەم ئەو جارە یەک ئەو ژمارە ئێکس نییە کەواتەوەی ترێ دەکەم دەیبەمە سەرێ یەکسەر دەکاتە ئێکس توان سالب یەک لەسەر دوو دی ئێکس تاو تەڵەبینە ها توانی سەرە کەم توانی ژێرە ئەوە چکەوە تەوزی ئەبیلۆ هەر هەمویان موڵکی هەموویانە لۆیێ تۆ ئەو توانە کەم ئەو توانە ئەو توانە کەم ئەو توانە ئەوەش ئێکس نییە لۆیێ ناچارم لەوەی بەسەری دێ خەوە بەسەرم ئێکس ئەو جەوەرە تەواوکاری کو لە بۆر دەگرم دەرێم کەرتەک ئێکسەک ژێرەی دوا سێ کۆ دوو پێنج لەسەر دوو تەنیشتی دوو لەسەر پێنج باشە کۆ دیسان کەرتەک ئێکسەک ژێرەی دوا یەک کۆ دوو سێ لەسەر دوو تەنیشتی دوو لەسەر سێ تەواوە ئەی کەم ئەوەشیان کەرتەک ئێکسەک ژێرەی دووە سالب دوو کۆ یەک دەکاتە یەک لەسەر دوو تەنیشتی دوو لەسەر یەک ئاخری شت دەنووسم کۆسی ئه ئەنجامەکەی چاکەکەیم زین دەکاتە چی دەکات دوو لەسەر پێنج ئه پێنج چەند دووی تێدەیە دوو چار دوو قڵی تێدەیە دوو چار یەکی دەمینێتەوە ڕەگی ئێکس کۆ دوو لەسەر سێ ئێ سێ چەند دووی تێدا یەکی تێدا یەکی دەمینێتەوە کەم دوو دابەشێک دەکاتە دوو ئەوش دەکات ڕەگی ئێکس کۆسی تاو تەڵەبینە ئێ لێرکانە بەس دەکرێت ڕەگەکەی هاوبەش یان دووی هاوبەش وەگری باشە یعنی دەکرێت لە جیاتی وەی تەماشای هاوبەش لەوانەیە ئەو وەڵامەی نەنووسی ئیحتیمالی هەیە بۆ نمونە ئەو وەڵامەی بنووسیتن دوو ئێکس لە هەموویدا هەیە دوو ئێکس ئێ کەوانە لەوە دوو مەرگتیە ئێکسە چ مەرگتیە دەکاتە چەند دەکاتە ئێکس لەسەر پێنج ڕەجی ئێکس ڕەجیش لێرەم هەیە لێرەم هەیە لێرەم هەیە ڕەگەکەش ها بابرین مەبەستم ڕەگەکەی قوتابیان چکە لۆ ببورن ئێکس توان دوو ئێکس لێرە ئێکسم نییە ڕەجی ئێکس توانم هاوبەش وەگرم دوو ڕەگەکە لە هەر هەمویاندا دوو ڕەگەکە ئەوەی دەمینێتەوە لێرکانە تەماشەکەنێ یەک دقە تخوا با بە مەزبوتی بنووسم بێ سەر و بەر نەبیتن ئەه قوتابیان دوو ڕەگ لە هەموویدا هەیە دوو ڕەگەکەی هاوبەش بەگرم کەوانە چ دەمینێتەوە لێرە دوو ڕەگم وەرگتێ چ دەمینێتەوە ئەکا ئێکس توان دوو یەک لەسەر پێنج. ئێکس توان دوو وایە؟ ئه ئەوەیان دوو مەرگی ئێکسەکە ئەوە ڕەگەکەشم وەرگرتیە دەکاتە چی؟ دەکاتە ئێکس لەسەر سێ کۆ ئێکس لەسەر سێ یان دەنووسی یەک لەسەر سێ ئێکس چونکە دۆکەم وەرگرتیە ئەو دوو مەرگتیا و ڕەگەشم وەرگرتیە ئێکس و سێ دەبینێتەوە کە ئێکس لەسەر سێ کەم ئەوەشیان دوو مەرگتیا ڕەگەکەم وەرگرتیە تەنها یەک دەکا کۆسی باشە مەبەستم چی یانی ئاگادار بە دەکرێەوە هاوبەشی لێوەگری ئەو وەڵامە ڕاستە وەروە ئەو وەڵامەش ڕاستە باشە قوتابیە ئەو بەنسبەت ئەوەشیان با بزانین چی ترمان هەیە ئەها قوتابیان ئەوەشمان ئێکس توان دوو کۆ یەک لەسەر ئەوە ئێکس توان سێ کۆ یەک لەسەر ئێکس توان دوو ئێکس توان سێ دابەش ئێکس توان دوو وایە یەکسەر دەتوانم چ بنووسم برێم دەکاتە تەواوکاری سێ کەم دوو دەکاتە یەک ئێکس باشە کۆ ئەوەیان دەکاتە چی یەک لەسەر ئێکس توان دوو یەک لەسەر ئێکس توان دوو dx ڕاستە خۆ لۆی وەگرم تەواوکاری ئێکسی دەرم ئێکس توان دوو لەسەر دوو دژی موجەب یەکی سالب یەک ئەوەش قڵەکی لێکەم کە دەبیتە توان دووە دەبیتە یەک ئێکس توان یەک کۆسی ئەو وەڵامەکەت بەدەستەکەی یەکسەر ڕاستەوخۆ ئەتوانی ڕێکیشی بێخی بە هەمان شێوە ئەوەیان بە هەمان شێوە ئێکس توانی یەکە و توانی یەک لەسەر دووە جاران یە کرداری جاران بچینێک سامی توانەکان کۆ دەکرێتەوە دەکاتە ئێکس توان چەند سێ لەسەر دوو بستە سەرێ یان توانەکان دابەشکە ئەدو تەواوکاری لێ وەرگرە تەواو قوتابیان ئەوەیان ئەوەیان بین ئەویان هەلکەین یاڵە بە ئەویان هەلکەین ڕەجی دوو جای تێدا با بزانین کو تەواوکاری لە بۆ وەردەگرین قوتابیە ئەویان بزانین کو تەواوکاری لە بۆ وەردەگرین ئەها قوتابیە ئەو ئێکسە توانی چەندە توانی یەک لەسەر دووە ئێکس کەم دوو لەسەر ڕەجی دوو جای ئێکس یانی ئێکس توانی یەک لەسەر دوو کۆ ئەوە دی ئێکس ئەو جەوەرە تەواوکاری دێت دەکەی ئەتانین بیبەینە سەرێ دوای جارای ناوکەوانەی کرد ئەشتوانین یەکسەر بریم توانەکەی کەم بکەین یەکسانە تەواوکاری ئەو ئێکسە توانی یەکە ئەو ئێکسەش توانی یەک لەسەر دووە توانی سەرە کەم توانی ژێرە یەک کەم یەک لەسەر دوو ئەکا ئێکس توانی یەک لەسەر دوو یەک کەم یەک لەسەر دوو یەک کەم نیو ئەکاتە نیو کەم ئەویان دوو ئێکسی لەگەدانێ تا برێم کەمی کەم کاتە ناچارم چی دەکەم بەسەری دەکەم دەکاتە دوو ئێکس توان سالب یەک لەسەر دوو dx تا ئەو دەدەم یەکێک لەوی وەردەگرم یاڵڵا با بزانم دەکاتە چی توانی کەرتێ دەرێم کەرتەک ئێکسەک ژێرەی دووە یەک کۆ دوو سێ لەسەر دوو تەنیشتی دوو لەسەر سێ کەم ئەو دوای دەنووسم ئەو جارە دیسانێکە جاران ئەو دووە ڕێی لە من نەگرتی ئاگات لێبی کەرتەک ئێکسەک ئەو دوای هیچ ڕێی لە من نەگرت کەرتەک ئێکسەک توانەکەی ژێرەی دوای سالب یەک کۆ دوو دەکاتە یەک تەنیشتی دوو لەسەر یەک ئاخیر شت کۆسی وڵامی کۆتایی بمەوێت چاکی کەم ڕێکی بێخم دەبیتە دوو لەسەر سێ ئێ سێ دابەش دوو سێ چەند دووی تێدایە یەکی تێدایە یەکی دەمینێتەوە باشە ئێ کەم دوو جاران دوو دەکاتە چار ئەوەش دەکات ڕەگی دوو جای ئێکس کۆسی تاو تەڵەبین ئەوش دەتوانم دوو ڕەگەکەی هاوبەش لێوەگرم ئەوجا چ دەمینێتەوە ئەتانین بنووسین تەواو قوتابیان ئەوەش ئەنجامەکەیەتی ئەو بە نسبەت ئەو نەخشانش تەواو قوتابیان با بزانین لێرکانە چیت کەمان هەیە کە ئی ئەوجا پێش ئەوەی بچمە سەر ئی لە بۆ حەزم لێیە شتەچکە باس کەم پێش ئەوەی بچمە سەری لێرە کۆتایی پێ دێنم ئی دێخمە ڤیدیۆی داهاتوو باشە لەوانەی داهاتوو ئینشاءاللە لە تەواوکاری ئی پێتان دەگەمەوە سوپاستان ئەکەم سەرکەوتوو بن.